ماوەی یاسایی هەر سێ سەرۆکی دەستەی دەستپاکی و مافی مرۆڤ و دیوانی چاودێری دارایی تەواو بووە و هەر سێ سەرۆکی دەستەکە نووسراویان ئاڕاستەی کابینەی هەشت و خولی پێشووی پەرلەمان کردبوو کە کێشەی یاساییان بۆ چارەسەر بکەن، بەڵام وەڵامیان نەدراوەتەوە. سەرۆکی دەستەی مافی مرۆڤی دەڵێت لە ساڵی 2017 ماوەی یاساییمان تەواو بووە، داوامان لە حکومەت و پەرلەمان کردووە کێشەمان بۆ چارەسەر بکات، بەڵام وەڵامیان نەداوینەتەوە. چاوەڕێینە بزانین ئەنجومنی وەزیران چی بریار وەرەگریتن و لایەنە سیاسیەکان کە کۆبنەوە چی بریارەیەن، هەتا دەستەی سربەخۆی مافی مرۆڤ لە خولی پێش و دانرابوو بۆ مەسیحیەکان کەوا یەکێک لە مەسیحیەکانە بێ سەرۆکی دەستەبیتن. بۆ ئەم خولە دیار نییە، نازانین بۆچێ دەبیتن، لایەنە سیاسیەکان لەسەر چی ڕێک دەکەون، کەواتە هەر قسەیەکی ئیمڕۆ پێشوەختە هەتا ئەم لایەنانە دانەنیشن و هەتا نەزانین بریانی ئەنجومەنی وەزیران بۆ ئەم دەستەیە چی دەبێت. ئەم هەفتەیە پەرلەمانی کوردستان دەکەوێتە پشووی هاوینە و کۆبوونەوەکانی ڕادەگرێت. ئەمەش کێشەی کە بۆ هەڵبژاردنی سەرۆکی ئەو دەستانە. بە پێی ڕێکارە یاساییەکان بۆ هەڵبژاردنی سەرۆکی دەستەکان پەرلەمان چاوەڕێی نارنی ناوی کاندیدی ئەو سێ دەستەیە لە حکومەت دەکات. هەڵبژاردنی سەرۆکی ئەو سێ دەستەیەش دەکەوێتە دوای پشووی هاوینەی پەرلەمان. ئەم دەستانەش دەستێتن چوارچێوە ئیتفاقاتی سیاسی لەبەر ئەوەی کە تەشکیلکردنی حکوومەت لە ماوە درێژکراوەکە ئەنجامدرا، وەرزی یاسایی تەواو بووە، وەرزی یاسایی داهاتوو پاشمانجینەوە ئەم دەستانەش هەموو هەڵدەبژێردرێن. بەڵام وەکو پەرلەمانی کوردستان جگەلەوەی ئێمە ڕێکارە یاساییەکان ئەنجام دەدەن بۆ بە شێوازی هەڵبژاردن و سیستمێکی دیموکراسی هەڵدەبژێردرێن، بەڵام لە ئەساسەوە پاش ئیتفاقێکی سیاسی حزبە سیاسیەکان پاش ئەوەی دەگەنە ئیتفاق کاندیدەکانی خۆیان یەکلا دەکەنەوە، ئەو کات پەرلەمان ئامادە دەبێت ئەم دەستانە هەڵبژێردێتن. بە پێی زانیاریەکانی کوردستان 24 لەم نزیکانە لایەنە سیاسیەکان لەسەر سێ کاندیدی ئەو سێ دەستەیە ڕێک دەکەون. ئەنجومەنی وەزیران ناوەکان دەنێرێتە پەرلەمان. پەرلەمانیش سەرۆکی ئەو سێ دەستەیە هەڵدەبژێرێت. لە نێو لایەنەکانیش گفتوگۆ لەسەر ئەو پۆستانە نەکراوە کە سەرۆکی هەر سێ دەستەکەش پلەی وەزیریان هەیە. مشمەسەڵق کوردستان 24 هەولێر.